ئێستا برای بەڕێزمان دیار ڕەحمان یاریزان کە تووشی ئەو نەخۆشە دەنگمەنە، هیوای بۆ دەخوازین، ئینشاڵڵا ئەو سەفەرە بۆی بەخێر و شیفا دەچی. لەو کاتانە جارێکیان سەفەرێکمان کە بەڕسمەکەش هەیتم لە ناسڕێ بوو یا سامەڕا بوو، وەڵی بزەبت لەبیرم نییە شوێنەکە، یاریەکەمان بردبەوە، یارێکی باشمان ئەنجامدا. ئەمن ئەو کار ئەو یاریە یاری گەمەم نەدەکرد، بەڵام لۆی کە دیار یاریەکی زۆر زۆر باشی کرد، زۆر زۆر، یعنی وەکو بڵێن ماشەڵای لێبی ڕانەدەوەستا هیچ لەو خەتی لە خەتی یاریگا. تەرکیزیان زۆر لەسەر بوو، هەم جمهور و بەرد و شتی وا فشاریان زۆر لەکار. کاتێک کە لە چوونە دەرەوەی ئەو پاسەوانانەی عێراقی لەوێن دەربوون، یانی لۆی کە ئەمە قوتار بکەم بە تەندروستێکی باش لە یاریگا بچینە دەرەوە، خودەی عسکەری هەبوو. دیار گوتم ئیلا وا دەچمە دەرێ. دیار ڕەحمان خودەکەی هەگرتوو لەسەری خۆینا، ئەمنیش بە زۆری خودەکەم لەسەری نا لەوەی کە بستن. تەبان هەریەکە بچوە دەرێ هەزار بەردی پێدەکە تا دەگەیشتە ناو پاسەکەی خۆی و دەرەی. دیاریش ئەوەی لەسەر بوو، ئەمنیش ڕاست پاڵم بە دیار گوتم دیار لێگە بڕۆ بە تەمای خوای. ئەوجا دیار کە پاڵم پێوەنا، یعنی سەری ئەو تەبان ئەوەکە زۆر قرس بوو، غوتەکەی سەری بە دەرکەکەی کەت، ئەو دەچۆ دەرێ، گوتی بریا بەردەکانم پێ بکەت. بە ئەوە یادگارێکی خۆش بوو، قەدە بیش ناکەم، بە ڕسمی شەیتم کە ڕسم تایبەت گرت. کاپتن دیدار، وەبزانام لەگەڵ کاپتن دیار یاریتان بێکەوە زۆر کردو، ئەوەندەی من بینیومە لەناو یاریزانان، لەناو مەشقەکان بەردەوام حەزی لە گاڵتەکردن و گۆڵ تۆمارکردن لە کاتی تەمرینکردن زۆر، هەر زۆر زۆر دیار. ئەوجا دیار نازانم بە چ شێوازێک بینەوە قسەی هەبوو، باعتیبار ئەوە وەکو بڵێن گاڵتە و خۆشیە، بەڵام لۆ توڕەبوونی بەرامبەری بوو. ئێستا نازانم شێوازەکەی لە بەخۆی خۆی دەتانێ ئەو قسەیە بکە. بەخۆی نواندنی خۆی بکات. بەخۆی نواندنی خۆی. ئەوەش بژێرمەوە، دیاریش چارشکە کە لە یانەی زاخۆی بووم، ئەو کات ئەو لە هەولێر بوو، گۆل لە من تۆمار کرد بەڕاستی. بیرمە و یاریەم بیرە، لە یاریگای دەلال بوو. لە یاریگای دەلال بوو لە زاخۆی، هاندەرانی زاخۆش دڵگران بوون بەوەی کە گوایە دیدار بە قەستی ئەو شتەی کرد. گۆڵەکەم بینی. بەڵێ. هیچ شتێکی تێدا نەبوو. ئەمن نەک لە گۆڵ، ئەمن لە بڵێن حەزم لێ نییە ئەو قسەش بکەم لێرە، لە دۆمینە و لە تاوڵەش حەزم لێ نییە لە برای خۆم کەس لە من باتەوە. ئەوجا لە تۆپی پێ ئەوە شتێکی مەحاڵە، ئەو شتە نەبووە و نەش. بەس گۆڵێکی ئاسان بوو. یان گۆڵێکی ئاسان بوو، بەس دیار تەوەقعی نەکرد. لەسەر تۆپەکە نەبوو. بەخۆی ئەسڵەن دیار هەروەی ویستی دەربینی لۆ لوئەی سڵاح، کە لوئەی سڵاح ها لۆ دەرنێ، ئەمنیش لۆ لوئەی سڵاح چووم، ڕاست بە مابەینی من و عامودەکە ستوونەکە تۆپەکە چووە دەرێ، کە دیاریش دیتم لە خۆشی ئەو ئەوە دیار دەستی بە شایە کرد، بەس ئەمن تەماشای دیاریم کرد، دیار لەبەم شایەکەی ڕاگرت، گوتم نانا بەردەوام بە. دەست خۆش کاپتن.